نشتیمانی کردستان لاشاری کرکوک بۆ تاوتوێکردنی دوا پەرستاندن و پێشاتەکانی سەرگۆڕەپانی سیاسی و سەربازی عێراق باگشتی و شاری کرکوک و ناوسەدابڕێنراوەکان بە تایبەتی ڕەهەند و لێکدانەوەی جیاواز هەڵدەگرێت و ڕۆشنبیرانی شارەکەش کۆبنەوەی مەکتەبی سیاسی چێتی لە کرکوک با گرنگ و کاریگەر دەزانن و پێیان وایە کۆبنەوەکە هەڵگری ڕەهەندی نەتەوەی پەیامی دڵنیاکردنەوەی دانیشتوانی شارەکەیە لە پاراستنی ناسنامەی ناوچەکە و سەروماڵی هاوڵاتیان. بابڕوای چاودێرانی سیاسی کۆبنەوەکەی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک لەم ساتە وەختەدا وێڕای ئەوەی هەڵگری ڕەهەندێکی نەتەوەییە پەیامێکی دڵنیاکەرەوەشە بۆ کەرکووچەکان کە یەکێتی هەمیشە لەگەڵیانە و بەرگری لە پاراستنی ناسنامەی ئەو ناوچانە و سەروماڵی دانیشتوانەکەی دەکات و هیچ کاتێک لە بەرنامەی دانیە پشتگویان بخات. گرێدانی ئەو کۆبنەوە لە کەرکووک خۆی هەڵگری ڕەهەندێکی نەتەوایەتی و سیاسی گەورەیە و پەیامێکە بۆ هەموو خەڵک ئەم شارە شارێکی کوردیە و لەم شارە کوردیەدا یەکێتی نیشتیمانی کوردستان باڵادەستە و بەرپرسە لەسەر ئەم شارە و دیارە لە مێژووی کۆن و تازەی عێراقدا هیچ کاتێک وەک ئێستا دەرفەت بۆ کورد نەڕەخساوە لە کەرکووکە و کەرکووک ئاوا لەژێر کۆنترۆڵی کوردان نەبووە. ئێمە ئێستا بە هەردوو لۆژیکەکە بە لۆژیکی هێز و بە هێزی لۆژیکش ئێمە خاوەنی کەرکووکین. ئێمە تازە لە هەڵبژاردن دەچووینە هەشت کورسی لە کۆی دوانزە کورسیمان هێناوە وەکو کورد و یەک هێزی تر لە دوای ئەم ڕووداوانەوە یەک هێزی تر لە ناو ئەم شارەیان یە لە هێزی کوردی زیاتر هێزی پێشمەرگەی کوردستان زیاتر کۆبنەوەکەی مەکتەبی سیاسیش بۆ ئەوەیە یعنی خەڵکی کەرکووک ئێمە لەگەڵتانین جێتان ناهێڵین و بەردەوام ئەو خەڵکەین کە بەرگری لە سەروماڵ و کەرامەتدانەکەین. ڕۆژنامە نووسان و چاودێرانی سیاسی پێیان وایە پەیامێکی دیکەی ئەنجامدانی کۆبنەوەکەی مەکتەبی سیاسی لە کەرکووک ئەوەیە لە نزیکەوە ئامادەییان هەبێت و بەزووترین کات بڕیار لەسەر پێشاتەکاندا بدەن. ئەنجامدانی ئەم کۆبنەوەی گرنگەکەی لەوەدا خۆی بینێتەوە کە کەرکووکیەکان بەتەنهانین هێزی پێشمەرگە لە پشتیانە، قیادەی سیاسی کوردی لە پشتیانەوە، یەکێتی لە بەرەوەی زۆرترین دەنگی هێناوە لەم شارەش دەبێت زیاترین تەواجودی هەبێ و سەرکردایەتی یەکێتی ئەبێت زیاترین تەواجودی هەبێ هەم بۆ دڵنەوایی کەرکووکیەکان و هەمیش بۆی نزیک بێت لە ڕووداوەکانەوە و بە زووترین کاتیش بڕیار لەسەر پێشاتەکان بدا و بڕیار لەسەر هەنگاوەکانی داهاتوو بدا. کەرکووک ئەولویەتی کاری یەکێتی ئەم ناوچەدابڕاوەکانە وەکو مەسئولیەتی شی تاریخی و نەتەوەی لەسەر شانی یەکێتی بوو بە ئەولێری کارەکان یەکێتی لە ئاستی مەکتەبی سیاسی و لەسەرەوە تا خوارەوە. بۆیە لە ڕۆژی یەکەمی ڕووداوەکانەوە بەشێکی مەکتەب سیاسی لە کەرکووک بووە. کۆبنەوەکەی ئێواری پێنجشەمە ئەمە چەقی کارەکان بۆ ڕۆژی داڕاشنی بەرنامەی کۆکردنەوەی ئیشوکارەکان و بۆیە ئەمە چاوەڕوانکرا و خەڵکی ئەم ناوچەیە بە تایبەت لە سی سواریشە مەسئولیەتی پاراستن و تێکەڵکردنی یەکێتی و ئەم ناوچەیان خستە ئەستۆی سەرکردایەتی و مەکتەبی سیاسی یەکێتی بوو. ئەوەی لێستادا لە ناوچە دابڕێنراوەکان دەگوزەرێت وا دەخوازێت سەرکردایەتی کوردی ئامادەیی تەواویان لەو ناوچانە هەبێت و هەر دەرفەتێک کە دێتە پێشەوە لە بەرژۆندی کوردستانیان بقۆزرێتەوە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. لە کۆبنەوەکەی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی